لە دوای 34 ساڵ بەسەر بەهاری ساڵی 1991 بەهاری کورد ڕاپەڕینی گەلی کوردستان ڕاپەڕینی خەڵکی کوردستان ئەو دەستکەوتانەی ئەو دەستکەوتانە نەهاتنە دیکەوە خەڵک لە پێناویدا خەباتی کرد خەڵکی دڵسۆز چاوەڕوانی زۆر زیاتری ئەکرد لە حکوومەتتی هەرێمی کوردستان بەڵام ئەوە تا ڕۆژ بە ڕۆژ لە دەست باجی زۆر و لە دەست نرخی کارەبای زیاد و لە دەست دەیان گرفتی دیکە خەڵک ئەناڵێنی لە دەست بێموچەیی ئەگەر حیسابی کەین لە مانجی دوازدە تاوەکو ئێستا ئەو مانجی سەیە لەو چوار مانگەی تەنها یەک موچە دابەش کراوە ژیانی خەڵکی کوردستانیش وەستاوە لەسەر موچە. وەڵامە بۆ ئازادین کرد کە نان زۆر بوو بەڕاستی سەدام کە یعنی هیچ کێشەی نەبوو ئەگامە پێشمەرگە نەهینابا و نەبینە پێشمەرگە و کە لێن نەدابا نانەکە هەبوو بەس ئازادیەکە نەبوو ئێستاش ئازادی چییە؟ کا ئازادی وەچە من نان نەبی بخۆم چ ئازادیە هەتا ئێستاوە ئەناڵم کە 45 تەقەر زگم هەر زڕە کە جوگمەی نێکم نییە کە بە پاردانەوە نانی خۆمەوە ژیانی ئەوەیە کە ئەمن ئەو مستەوایەم هەبی. دووەمینیش کە ڕاپەرین کرێ ئەو هەموو شەهیدانە ئەوانە ئیعدام کراینە خۆ لۆندیان ڕاپەڕین نەکرد بوو کە ئەوانە ئەوە ئەنجامەکەی بی یەک بەرمیلی نەفت دەرێ 170 لتر بە 104 هزار دیناری دێ بە هەر دادێتن ئەو بەرمیلی نەفتەکە دەدەنێ یەک مەشروع دەست پێکەن لە 2007 هەتا 2025 ئەو تەواو نابی خۆ خەرک ئەوەی ڕاپەڕین نەکردی خەرک ڕاپەڕین لۆ ئەوەی کردیا خۆش گوزەرانی هەبی لۆ خەرک خەرک بێ سوودمەند بی داوە تەعینەکەی دەرێ تەمەن بووتە 25 سال نابی ئێ کاکە خۆت لە داچی نابی شەهادەتە بی و تەعین بکرێ یان تولەکە 170 سانتیم بی کاکە ئەوە نییە ئەو قانون لە چێ هەیە لە سەردەمی سەدامی کابرا تەمەن بۆش 70 سال تەعینە بوو ڕاپەڕین کە کرا لە بۆ خۆشگوزەرانی خزمەتکردنی خەڵک ئازادی نان لە بۆ ئەوە کرا بەڵام بەداخەوە بەداخەوە ئەو ئاواتەی ئەو خەڵکە هەیبوو ئەو خەڵک کە لۆی ڕاپەڕی نەهاتە دی لە بۆ خۆشگوزەرانی و نان و ئازادی هەتا حدێک ئازادی هەیە بەڵام بەو شێوە نییە بەو شێوە نیە ئەمە ناتوانین برێن هەر ئازادی نییە بەڵام ئازادی هەیە بەڵام بەو شێوە نییە.